لە 16 ساڵ یادی دامەزراندنی سەنتەری چالاکی گەنجانی ڕانیە لە ڕێڕەسمێکی تایبەتدا چەندین چالاکی هونەری و ڕۆشنبیری جۆراوجۆر ئەنجامدران. لەم شەوە هەنگەدا کە لە ژێر دروشمی گەنج و ئەفراندن دوانەی لێکدانە بڕاون بە ڕێوەژ و شێعر و موزیک و گۆرانی ئاوێزانی یەکتر بوون و هەمووان یادی دامەزراندنی یەکێ لە گرنگترین ناوەندەکانی پێگەیاندنی گەنجانیان پیرۆز کرد کە 16 ساڵ لە شای ڕانیە لە چەندین بواری جۆراوجۆردا گەنجان پێدەگەیەنێت. لە یادی 16 ساڵی کردنەوەی سنتری چالاکی گەنجان کە پرۆژەیەکی منالپارێزی کوردستانە لە ڕانیە، ئەمڕۆ زنجیرەیە کار و چالاکی هەمە جۆر ئەنجام دراوە و لە ئێستادا ئاهەنگێکی موزیکی فراوان بەڕێوە دەچێت. ئامانستەی دادرخستنی توانای گەنجان بووە و ئەم سنتەرە هەر لە سەرەتاکانی دامەزراندنییەوە کاری کردووە بۆ گەشەپێدانی توانای گەنج. خۆشبەختانە ساڵ بە ساڵ گەشەی کردووە. لە ئێستادا کۆمەڵێک بەشی هەمە جۆر لەم سنتەرەدا هەیە کە ڕۆژانە زیاتر لە 200 گەنج لە کوڕ و کچ بەبێ جیاوازی تێیدا سوودمەند دەبن. فێرخوازان و هونەرمەندانی بەشداربووی 16 ساڵی دامەزراندنی سەنتەری چالاکی گەنجانی ڕانیە ڕۆڵی سەنتەری گەنجانی ڕانیە بەرز دەنرخێنن کە توانیوێتی ببێت جیاوازی خزمەتی گەنجانی کوڕ و کچی شاری ڕانیە بکات. گەنجانی فێرخوازی و خوازیشن بۆ داهاتووی سەنتەری گەنجان بەردەوام بێت لە هەنگاوەکانی تاوەکو گەنجان بتوان لە ژێر ڕێنمایی کەسانی شارەزا و بە ئەزموون خەونەکانیان بکەنە واقیع. من ئەمڕۆ لە یادی 16 ساڵی دامەزراندنی سەنتەری چالاکی گەنجانی ڕانیە بە دوو بەرهەم بەشداریم کرد. بەرهەمی یەکەمیان لە گوڵان و لە گوڵان ئاوازی ناسری ڕزازی و هەروەها هۆندراوەکە ئی خۆم بوو بە بڵین دەستخۆش گروپی مۆزیکی دەستکاریان کرد بوو. هەروەها بەرهەمی دووەمیشمان بەرهەمێکی هونەرمەند سابیر کوردستانی بوو. پیرۆزبایی لە ساڵیادی دامەزراندنی سەنتەرەکەمان دەکەم. من وەکو فێرخوازێکی بەشی شێوەکاری سوودێکی باشم بینی لێرە دەتوانم بڵێم ئێرە ماڵێکا بۆ گشتی بۆ گشت گەنجان کە بتوانن ئەزموونی لێ وەربگرن و تیادا بوارەکانیان بخەنە گەڕ. سەنتەری چالاکی گەنجانی ڕانیە وەک یەکێک لە گرنگترین ناوەندەکانی پێگەیاندن سەیر دەکرێت و بە درێژای 16 ساڵی تەمەنیشی بە سەدان گەنج سوودمەندی بە شاجۆراوجۆرەکانی سەنتەری چالاکی گەنجانی ڕانیە بوونە و بۆ داهاتووش بە پێیپلانێکی تایبەت و دیاریکراو پرۆژەکانی سەنتەری گەنجانی ڕانیە بەردەوامیان دەبێت کە سەرجەمی پرۆژەکان لە چوارچێوەی پێگەیاندن و دروستکردنی نەوەیەکی هۆشیار و خاوەن بەهرەداخۆی دەبینێتەوە کە تیایدا گەنجان وەک نەوەی دواڕۆژ خۆیان نەخشی دواڕۆژیان دیاری بکەن. هنا الرسول قلي كردستان رانيا.